دوای سالێک لە ئامادەکاری کام بۆ کۆنفرانسی 100 ساڵی پەیماننامەی لۆزان تەواو بوون و ئەمڕۆ خەڵکێکی زۆر لە هەر چوار پارچەی کوردستانەوە ڕوویان لە شاری لۆزان لە وڵاتی سویسرا کرد. کۆنفرانسەکە بە بەشداری زیاتر لە 75 ڕێکخراوی سیاسی و 430 ڕێکخراوی پیشەیی و مەدەنی و زیاتر لە 600 کەسایەتی سیاسی بەڕێوە دەچێت. ئێستاش دەرفەتی شکە هەیە، پرۆژەی تر هەیە، چاوەڕێی گۆڕانکاری دەکرێت. پێویستە کورد ئیتر کۆتایی بەو دووبەرەچی و گرفتە مێژوویانەی کە بۆتە هۆی شکستەکەی دەتوانێت لە پەیماننامەی لۆزانەوە کە 100 ساڵە کورد دەکوژرێت، دەبڕێت، دەسوتێندرێت، ئێستا بیر لەوە بکاتەوە کە خاوەنی پرۆژەیەکی یەکگرتوو بێت. جگە لە کۆنفرانسەکە لە یادی 100 ساڵی پەیماننامەکەدا خۆپیشاندانی فراوانی خەڵکی کورد لە بەردەم ئەو هۆڵە بەڕێوە دەچێت کە پەیماننامەکەی تێدا واژۆکرا. ئەو خۆپیشاندانە هەرچنددا لە ڕۆژی 24 مانگ بەڕێوە دەچێت، بەڵام دوو ڕۆژ پێش دەستپێکردنی خۆپیشاندانە فراوانەکە خەڵک کۆبوونەتەوە. لە 100 ساڵ لەوە پێشدا پەیماننامەیەک بەسترا، کۆمەڵێک دەوڵەتی گەورەی ناوچەکە و بە تایبەتیش ئەوروپا بەشدار بوون تێدا. کۆنفرانسێک کرا و پەیماننامەیەک ئیمزا کرا بەبێ ئیرادەی ئێمە، بەبێ پرسوڕای خەڵکی کوردستان. ئەمانەوێ پەیامێکی هەڵوێستی نەتەوەی و نیشتیمانی بە ڕای گشتی و فەرمی جیهانی ڕابگەیەنین. ئەگەر بەنیازن سەر لە نوێ دیزانی ڕۆژەڵاتی ناوەڕاست بکەنەوە، ئەگەر بەنیازن سەر لە نوێ سنوورەکان و دەستکاری هەرێمەکە بکەن، ئێمە ئێستا هەین بەبێ ئێمە ناتوانن هیچ کارێ بکرێ. ئەبێ ئێمە بەشدار بین لە هەموو بڕیارێکی جوگرافی، سیاسی، ئابووری لەسەر ناوچەکە. چی بکرێت لە دوای 100 ساڵ؟ هەڵبەت 100 ساڵ مێژوویەکە کە پێویستە کورد لە سەرجەم کوردستان خوێندنەوەیەکی نوێی بۆ بکا. ئەویش ئەوەیە کە چۆن لە ڕێگەی دیبلۆماسیەت و یاسانی و دەوڵەتیەکانەوە بتوانێت پێگەی خۆی بەهێز بکات. جا ئەگەر لە چوارچێوەی ئەم وڵاتانە بێت یاخود لە ڕێگەی بەکارهێنانی دادگاکان و پەنابردن بۆ دادگاکان بێت. بەشداربووانی کۆنفرانسەکە باز لەوە دەکەن کورت هاوڵەکانی بۆ هەڵوەشاندنەوەی ئەو پەیماننامە چڕ کردۆتەوە کە بەهۆی ئەوە جوگرافیا و نەتەوەی کوردی دابەش کرد. ئەو کەسانی بەشداریان لە کۆنفرانسەکە کردووە وێڕای پەیامی یەکێتی نەتەوەی و داواش لە حکومەتی هەرێم دەکەن ئازادی بیرورا بپارێزن و شێوازێکی جوانی حکومڕانی پێشکەش بکەن بۆ ئەوەی بۆ جیهانی بسەلمێنن کە کورد دەتوانێت خۆی حکومڕانی خۆی بکات. کۆنفرانس و خۆپیشاندانی کورد لە یادی 100 ساڵی لۆزان ئەگەر نتوانێت پەیماننامەکە هەڵبوەشێنێتەوە، بەڵام دەتوانێت بۆ کۆمەڵگەی نێودەوڵەتی دووپات بکاتەوە، کورد گەورەترین نەتەوەی زوڵم لێکراوە لە ژێر سایەی ئەو پەیماننامەیەدا. داخۆ چیتر کاتی ئەوە نەهاتووە دیبلۆماسیەتی کورد لە ئاست جیهان بکەوێتە جووڵەوە بۆ دووبارە نەبوونەوەی هاوشێوەی پەیماننامەی لۆزان و سنووردانان بۆ دەستدرێژەکان و پاراستنی بەرژەوەندیەکان. تاکو جارێکی تر گەلی کورد نەکەوێتەوە 100 ساڵی دیکە. بژوێن ئەحمەد، KNN لۆزان، سویسرا.